وەڵای پەیاممان هیوادارین هەموو دڵخۆش بین و ئەو ڕۆژە بە ڕۆژ خۆش یانی یاد بکەینەوە ئیشاڵا کاری زیاتر بکەین لە کۆمەندامان حکومەتی خۆمان پشتگیریمان بکە ئیشاڵا بزانین چمان دەوێت چمان نەوێت جێبەجێکە. لینا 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 چەند منداڵە لینا بەدڵی منا لینایە ژیکەڵەیە لینا لینا لینا. دەنگ خۆش پێم بڵێ ئەم زۆر سپاس ئەم کۆپلەیە ئەو تێکستە هی خۆتە یان چۆن بۆت هاتووە؟ وەڵای ئەوە بەخۆی کاک بێسن کوردستانی دەرێتن لەوی جوێنێ بوو برادەری خۆمانە جیرانیشمانە لەو ئەو گوتیۆمش لە بۆ شووی دەرێماین. تۆ ئەگەر پێم بڵێی هەر چۆن بوویە خاوەن پێداویستی هەر لە بە دەرزی دەرزیان بەغەلەتی دام لە دووساری دوو ساڵی دەماری ڕئیسی زەعیف بوو نەمتانی بڕۆم. دوای ئەوە چیت هەڵبژارد بۆ ژیانی خۆت؟ یعنی وڵا خیندم دوارە پاش خیندنەکەی چوومە ئیشی وەستا تەنزیری شتویان سارەکەنەوە وەستا بوو. وەستای تەنزیری سیارە شتی لەگە برایەکەم و لەگەر کوڕە خارەشم لەگەرا ئیش دەکەین پێکەوە. ئەی چ شتێک وای کرد تۆ ببیە هونەرمەندێکی دەنگخۆش و سازژەنێکی؟ وەڵی بخۆم دەنگم خۆش بوو ئەو سازێش هەر لە منداریەوە هیوایەتم بوو برایەکەم کڕی دویان بخۆم فێر بووم هەتا ئێستا جار بە دەژەنی. ئەو خاوەن پێداویستیەت وای کرد کە ئادی هەر لە مارێ من پێشترێ ئەوە عەزم لێ بوو حەزێک بوو چوە درم ئێستاش وا فێر بوومەوە لەگەڵی. ڕۆژانە ئەو سازە دەژەنی یان چۆن لە چ کاتێک؟ بەخوای لە دوکان لە کنما برێ برادەر و برێ خزم وانە دێن لەگەوان دەژەنین وەگەر جاوێ لە مارێ وەسان لەو سەفرێ ئا دەژەنم. دوکانەکە دەکوێ لە هەولێر؟ لە شەقامی ئەلبانە جادەی ئەلبان. چەند ساڵە؟ لەمێژە لە 2003 وە لێمە. تۆ لەوێ کەسێکی ناسراوی کەواتە. ئا بەس برێن وەستا ئارامە ویسا عەربانی هەم دەمناسن. هەلا هەلا ئا لە هەولێر هەم دەمناسن هەمووی. لەسە عارەبانە؟ ئا لەسە عەربانی غێر درێن هەم دەمناسن. بەشێک لەو گۆرانیانەی کە گوێبیستم بوو چۆن بڵێی عاشقانەیە. لە دوبی لەگە دەور و بۆرەکەت بی کاکە مەسەن زین زەوی دەور و بۆرت کووە عاشقی دەوێ ئەوەی دێدا ئەنواعی دەری. ئەو ڕێگای کەرکووکەش ئەوە شتێکی تایبەتە شی برێ تورکمانیە خۆشە بەسە کەوشی دار بەسە هەموو جێدا دەری خۆشە. ینی چ شتێک لای تۆ زۆر شیرنە؟ وەڵی شیرینە هەموو شتێک ژیان خۆشە شیرینە بەخوای تایبەتی ئەوە تایبەتە مەسەن ئیشی خۆت تایبەتە شتانە خۆشە. ئەوە زۆر خۆش دەوێت. ئەدی کو ئەوە ئەوە خەمڕەوێنە. خەمڕەوێنە. ئەچ. یعنی خەمەکانت لا دەدا. ئەرێ وەڵا زاروێ لە خۆت ساڵێ دەژەنی دەچێت زۆشکە خۆش. ئەوانە کە لەکنیش لوانیش خۆشە. برادرایەتی لەگەڵ بۆ نمونە خاوەن پێداویستیەکانی دیکە هەیە ئەوانەی ئەجێدی مام مەزم ئەمە کۆمەڵەش زۆرین هەموو پێکەوەینە گروپمان هەیە دەستن سەفرەی دەکەی خەڕبینەوە شوێ دەبینینەوە.